فستيفالي غوران بو شانو لا شاري هلبجا لمسال سيمين خلي دستي بكر ديار لم فستيفاليا كتايبتا بخوينت كاران وتيا اتوانن بشكل او بهراني كهانا لرقي شانو بتوانن ك بانجامي بيانو تشندين شانو يجوانيج لسر تختي شانو بتوانن نمايش بكن ديار بو بي كل شاري هلبجا بابلين هولي شانو ي باشنيا بلام لقل همو ما نشا حول كان بردواميان هيا وتشندين خوينت كار توانی ویانا کاتی خویان بن با شانو یکان و بتوان شانو جوان پیش کشف کن ولی گلو شا ام فستیوالا بو سیمین سالا تیایا چندین شانوی نوازا للاین خوندکارانی او شاروا نمائی شکره با سرپرشتی پارێزگاری هەڵەبجا بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی هەڵەبجا سێهەمین خولی فستیڤاڵی شانۆی گۆران ئەنجام درا. فستیڤاڵی گۆران بۆ شانۆ بڕیارە بۆ ماوەی سێ ڕۆژ بە نمایشکردنی 18 شانۆیی بە بەشداری زیاتر لە 120 خوێندکار نمایش بکرێت. هەڵەبجا ئەگەرچی تاوەکو ئێستا خاوەنی هۆڵێکی گەورەی هونەری نیە، ئەمە شوای کردووە شانۆگەریەکان بەیانیان و ئێواران لە پەیمانگای هونەرە جوانەکانی هەڵەبجا و ئامادەیی شەهیدانی کیمیاباران نمایش بکرێن. ئەم فستیڤاڵە شانۆییە کە لە شاری هەڵەبجا ماوەی سێ ڕۆژ بەردەوامە ئامانجلەی بەرفراوانکردنێتی بۆ سەر ئاستی هەرێم و عێراق بەگشتی. بەڵام ئەوەی جیاوازترە ئەمساڵ فستیڤاڵی گۆران بە هاوبەشی سەندیکای هونەرمەندانی کورسات لقی هەڵەبجا و بە هاوکاری بەڕێوەبەرایەتی گشتی ڕۆشنبیری هەڵەبجا بەڕێوە چوو. ئەمڕۆ بۆ سێهەمین جار ساڵانە ئەم یادداکرێتەوە کە فستیڤاڵی شانۆی پەروەردە و قوتابخانەکانە لە ناو شاری هەڵەبجا. ئەمە ئەوە دەگەیەنێت کە بزافێکی ڕۆشنبیری و شانۆیی گەورە هەیە لە ناو خوێندکاران لە ناو شاری هەڵەبجا کە دواتر ئەوە دەبێتە کۆڵەکەیەکی گەورە بۆ داهاتوو کە چەندین کادری شانۆیی و خەڵکی ڕۆشنبیر و ڕۆشنفکر دروست بێت لەم بوارەدا. ئێمە بە هەموو شەوێک پژیری لەم جۆرە بزاڤانە دەکەین چونکە ئەمانن کە سبەی نیە نەوەیەکی نوێ و تەندروست دروست ئەکەن بۆ ئێمە. مای خۆشحاڵیە کە لیژنەیەکی فراوان لە بەرپرسەکان لە جونگە هونەری و ڕۆشنبیرەکانی هەڵەبجا ئەمساڵ بەشدارن لە بەڕێوەچوونی ئەم یادە. تەقریبەن ژمارەیەکی زۆر لە شانۆگەریەکان لە سێ ڕۆژی ئەم ئاهەنگە بەڕێوە ئەچێ بەیانیان و ئێواران زیاتر لە 400 هونەرمەندی مناڵ لە کوڕ و کچ بەشداریکە دەداکەن. Thank you.